دۆسی بانڵم کێشە دۆسی پێکاتەکان مووقفێکی مەبدەیە کە هەر یەکێتی لەسەر ئەو بنچێنێ دامەزراوە یەکێتی نیشتمانی کوردستان یەکێتی نیشتمانی هەموو کوردستانیانە و حزبێکە تەنیا هی گەلی کوردی گەلی کوردستانیشە و لەو شوێنەی کە بابرێن خەڵک پێی وایە یەکێتی نیشتمانی کوردستانی گەلی کوردا یەکێتی نیشتمانی کوردستانی شەوە بیلێکەوە بە تەحالف لەگەڵ هێز سیاسەکانی دیکە بە حزبەکانی دیکە لە هی تورکمان هی ئاشووری هی پێکاتەکانی تری هەموو کوردستان و حتا ینی ڕەنگە تەنێ هەرێمی کوردستان نەڵێن بەڵکو تێکرای بەشی کوردستان بڵین ینی باشووری کوردستان و لە عێراقی شاوەکو تا ئێستا گەلی کوردستان بەشەکە لەگەڵ عێراق ئەمە قەزەیەکی استراتیژی بۆ یەکێتی نیشتمانی کوردستان کە لەگەڵ ئەوانە لە دۆستایەتی و لە هاوپەیمانەتی بێ ئەم قەزیە مەبدەیە لە هەموو وێزگەیەکە ئەبێ کار و کاردانەوەی دێهەبێ بەم هەلومەرجەی ئێساش کاتر پێشەوە کات بەداخەوە محاولەیەکی بۆ تەشویهی بەشداری پێکاتەکان لە پرۆسی سیاسی کوردستان و بەشداریان لە پرۆسی دیموکراسی هەم لە کوردستان و هەم لە عێراقیشە یعنی کە دیزین یەکێ دەشتە هەر مەترسیدارەکان لە هەر پرۆسی دیموکراسیەوەە دیزینی زیاد لە پێویستی دیموکراسی وا لێ بکرێتکە چۆنی بیت لێ بکەیتەوە بە ئاراستەی و قازاجی مەجمەیە کچێ بەڕێوە لە کاتێککە ئەساسی دیموکراسی ئەوەیە کە چانس هەبێ بۆ کێبرکەوە چانس هەبێ بۆ تاقیکردنەوەی هەلومەرجی تازەی سیاسی و ئەمەش پرۆسی سیاسی بۆ چرخەیە گەشە دەکات هێنانە سەرپلێتی مەسلەی پێکاتەکان وەک ئەوەی کە یعنی یا ئەبێ بەم شێوە بێ کە ئێستا لە پەرلەمانی کوردستان هەیە کە یعنی پێکاتەکان دەنگ بە بەم شێوەیە بدەن کە ناژوەر و لەگەڵ دیموکراسی و لەگەڵ خودی بەشداری پێکاتەکان و لەگەڵ نەفسیەت و حیسیەتی پێکاتەکان هیچ ناگونجێ ئەمە لە ڕاستی ئەمە بلا ڕادەبردنێکی خەتەرناکی پرۆسی دیموکراسی و پرۆسی بەشداری پێکاتەکانیشە مە بەستم لێرە چیە نەفسیەتی ئەوان یعنی هەر گرروپێکی نەتەوایەتی هەر پێکاتەیەک لە هەر کۆمەڵگەیەکدا دینی بێ نەتەوەی بێ وەک بەشێک لە ئەو کۆمەڵگەی کتێژی دایمە لەسەر خەتی دیموکراسیە یعنی پێی خۆشە دیموکراسی زیاتر بێ منبەرەکانی گزارشکردن زیاتر بێ ئەگەر ئەم ویستا بۆ دیموکرات خوازانی ملەتی زۆرینا مەسە بۆ نە بۆ کورد لە عێراق یان بۆ کورد لە کوردستان یان بۆ عەرەب لە عێراقا یان بۆ شیعە لە عێراقا ئەگەر ئەمە ویستێکی دیموکراسی بێ بۆ پێکاتەکان کە زۆرینە نین لە وڵاتیەکە مەسلەیەکی حیاتیە